لەمانەیە داباسی شاردنەوەی پێڵ دەکەین. بۆ نمونە ئەگەر بمانەوێت فێڵی ئیچ شاری نەوادین لێرەدا کلیک لە ڕاستی لەسەر دەکەین، پاشان کلیک لە هایت فێڵ دەکەین. بەم شێوەیە فێڵدەمان بۆ دەشارێتەوە. لێرەدا فێڵدەکەمان ناسرێتەوە، تەنیا دەیشارێتەوە. ئەگەر مانەوێت فێڵدەکەمان پیشان بداتەوە، ئەوە لێرەدا کلیک لە ڕاست دەکەین، پاشان کلیک لە هایت فێڵ دەکەین. پاشان لێرەدا ساحێک لە فێڵدی ئیچ دەدەین، پاشان کلۆز. بەم شێوەیە فێڵدەکەمان بۆ پیشان ئەدات.